مجید مجیدی یەکێکە لە دەرهێنەرە هەر بەناوبانگەکانی ئێران کە خاو دەرهێنەری فیلمی محەممەد پێغەمبەری ئیسلامە وەکو دەبینن فۆتۆگرافەران وێنەی مجید مجیدی و هاوژینەکەی دەگرن مجید مجیدی دەرهێنەری فیلمی محەممەد پێغەمبەری ئیسلامە کە یەکێکە لە بەناوبانگترین فیلم ئێرانیەکان گەورەترین بودجەی لە مێژووی سینەمای ئێراندا بۆ تەرخان کراوە من هەوڵ دەدەم مجیدی وەرگرم مجیدی دیارە لەگەڵ فەریبە هاوژینی هاتووە های مستر مجیدی ویاللای بۆنێ لێت بیناوەت چۆ فیلم دەدەن بە پێت بڵێن لێت بپرسین هەستت چۆنە هاتووی بۆ فستیڤاڵی نێودەوڵەتی سلێمانی سپاس من زۆر خۆشحاڵم یەکەم جارە بێمان فستیڤاڵە لە سلێمانی مستر مجیدی لێت بیناوەت چۆ فیلم دەدەن ئەتوانی پێم بڵێی کە هەستت چیە بۆی کە فیلمەکەت بە ناوی محەممەد قەدەغە کراوە لە هەموو وڵاتانی عەرەبی بەڵام ئێستا لە سینەمای کوردیا پەخشە کرێت هیوادارم فیلمی محەممەد لە سلێمانی هەبێت من زۆر خۆشحاڵ دەبم ئەگەر نیشان بدرێ هیوادارم وا بێت بەڵێ دلێر ژمارەیەکی دیکە لە سینەماکاران هاتوون ئەمین جەعفەری ئازادە هەروەها تەهارا کە سێ سینەماکاری ئێرانن تەهارا دەمەوێت ئاماژە بەوە بدەم کە هاوژینی جەعفەری پەناهیە جەعفەری پەناهی یەکێکە لە سینەماکارە بەناوبانگەکانی ئێران کە ئێستا بەهۆی فیلمەکانیەوە ناتوانێت لە ئێرانەوە گەشت بکات سەفەر بکات بۆیە نەیتوانیوە بێتە فێستیڤاڵی فیلمی سلێمانی دیارە کەم کەمە میوانەکان دەگەن فۆتۆگرافەران وێنەیان دەگرن یارە ئەمە جوانترین ئەمە جوانترین دیمەنەکانی فێستیڤاڵی فیلمی سلێمانین یانی ئەو کاتێک کە میوانەکان دەگەنە سەر پەشی سوور ئەو کاتێک کە فۆتۆگرافەران جوانترین وێنەیان لێ دەگرن مستەرمین ویاللای بۆنێر ئۆنڕوودان ڕێزەمین لە ڕاستەوخۆ لە ڕووداوێن دەمانەوێت بزانین هەستت چییەکە لە سلێمانیت لە فێستیڤاڵی نێودەوڵەتی فیلم وەرگێڕمان دەوێت بۆئتوانین بە فارسی قسە بکەیت من نازانم پرسیارەکە چێتا بە فارسی جوابمەوەئێمە بۆ فیلمی بەڕێز پەناهی لێرەین یەکەمین ساڵیشە کە ئێمە بەشداری دەکەین لە فێستیڤاڵی سلێمانی بەڵێ دلێر ئەم دیمەنانەی کە لەسەر شاشە